بەڵێ کاک سەلمان پێمان بڵێ چۆن بۆستین؟ قاچی ڕاستی یەک step بێنیتە پێشەوە باشە، بەس شانی ڕاستە کەمی سوڕێن ڕاستێرەیە. Okay، توانین 10 ساعت یادی بێ، یەکیان تۆزە لە دواتر بێ باشترە. دەستی چەپت کەمێ لە دواتر یادی عەزێت. تۆ قاچی چەپت یەک هەنگاو، باشە، تەنها دەستی چەپت بخە گیرفانە. ئەمان. بەڵێ. باشە. هەوڵ بکەمێ بینیتە دەرەوە، پەنجەت لە دەرەوە بێ. باشە. پشتە ڕێکی کەمێک بەس سەرە سوڕێنی بۆ ئێرە، سەری کامێرا. زۆر بە دەست خۆش. کەواتە ئێمە ئەمانەیە لە کۆتا تەوەرە باز لە تەکنیکەکانی فۆتۆیەکی جوان بکەین، چرکاندنی فۆتۆیەکی جوان بکەین. هەرێک لە ئێمە ڕەنگە ڕۆژانە بۆ نمونە بمانەوێت فۆتۆیەکی زۆر جوان چرکێنین، بەڵام نەزانین چۆن و بە چ شێوازێک بۆستین، یاخود ئەو تەکنیکە باشانە چیە کە تۆ بۆ نمونە بەکاری بێنی لە چرکاندنی فۆتۆیەکە. ئەمڕۆ کاکە سەلمان سامیمان لایە، تەواوی ئەو بابەتانە لەگەڵ بەڕێزیا گفتوگۆکەین، با بزانین ئەمانە تا چەند ڕۆڵیان هەیە لەوەی کە فۆتۆیەکی جوان بچرکێنین. کاکە سەلمان، سڵاو لێ بێ و سپاس بۆ ئامادەبوونت. سڵاو لێ بێ، زۆر بەخێربێی. زۆر بەخێربێی سەرچاوان. جارێ سەرەتا لەوە پێمان بڵێ بۆچی بۆ نمونە بە منەوە دوتت هەنگاوێک قاچی چەپە بێنە، قاچی ڕاستە بێنەرە پێشەوە، شانە وا لێ بکە، دەستە بەرە دواوە، ئەمانە چی بە فۆتۆوە بەخشێکە بۆ شێوازە بۆ؟ پێشەکی زۆر سپاس بۆ ئێوە. زۆر بەخێر. هیوای ڕۆژێکی خۆش و کۆتایەکی هەفتە بۆ هەمووان ئەخوازم. سپاس. طبعا ڕۆژانە ئێمە بە بەردەوامی بە پێوە وەستین و هەموو کەسێک ئەمان بینێت، زۆربەی کاتەکانیش بەم جۆرە یاخود بەم شێوازە وەستین. بۆیە هەوڵدان لەوەی کە قاچێک بێنیتە پێشەوە جیاوازێکە، یا بۆی تۆ قاچت لەلا نەبێ بێتە پێشەوە، ئەمە خۆی لە خۆیان جیاوازێک بۆ بەخشە کە بینەر کە سەری ڕسمەکەیەکە یەکسەر هەست بەوە بکا کە شتێکی جیاوازی لە تۆیا بینیوە لە کەسەکەیە. و پاشان دەسەکان، عادەتەن تۆ کە دەست وادانی هەردوو شانە یەک ئاستە، باشە، بەڵام ئەگەر بێت و ڕاست و چەپێک یا خۆدێنانە پێشەوەیەکی پێ بکەیت کە ئەم دەستە لێرا بێت یاخۆ بچێتە دواوە نەک لە شوێنی خۆی بێ، شانت ئەگۆڕێ، ئەمەش دەبێتە هۆی گۆڕانێکی حەجمی تۆ، باشە، کە بینەر سەیرێکا ڕاستەوخۆ دووبارە هەست بەوە کە تۆ یعنی لەم وێنەیە جیاوازتر لە خۆت دەرەکەوی. باشە، لە یەک کەسەوە بۆ دوو کەس و بۆ چەند کەسی کە شێوازەکانە گۆڕێ. ئێستا ئەم ڕەسمە هەردووکمان بین بەیەکەوە، ئەگەر خۆی بە تەنیا بێ شێوازی کەی ئێتێ بۆ شێوازی وەستانەکەی؟ کاتێک کە تۆ ڕەسمی کەسێک ئەکری حساباتی ئەوە بکەی کە ئەگەر کەسەکە بە تەنیا بێت تۆ توانی کۆمەڵێ pose ی زۆری پێ بکەی بەبێ ئەوەی گوێ بەوە بەی ئایا ئەم وەستانەی ڕەبتی هەیە بۆی کەسی دوای خۆی چۆن connect کەیتەوە لەگەڵی، وەک لەوەی کە کەسەکە نییە ئاسانترە. باشە، بەڵام ئەگەر تۆ فۆتۆیەکی مۆدێل بگری زیاتر هەوڵی لەو کاتەیە pose ەکانی حڕ بێت، ینی شتێک بێت کە بتوانێت بەدڵی خۆی بجوڵێ، لەوانەشە هەوڵبەی هەر بیجوڵێنی، واز لەوە بێنی کە حرەکەکان سابت بن. باش، پێم بڵێ کاک سەلمان، تۆ بە پێی چی بڕیارەی کە بۆ نمونە ئەو جوڵانە بە کەسەکان بکەیت؟ چی بڕیار لەوایە کە تۆ هەنێک لەقتات هەیە، جوڵە هەیە، بۆ نمونە بۆ کەسە بڵێ تۆ وا بکە، تۆ ئەوە بکە؟ چی بڕیار لەسەر ئەم بابەتە ئەگەر فۆتۆکە تاکە کەسی بێ؟ ئەگەر فۆتۆکە تاکە کەسی بێ، کاتێک فۆتۆیەکی تاکە کەسێگری تەمان پێشوەختە تۆ کەسەکەت بینیوە، ئەزانی هەم باڵا یاخود جسم یا face ی، ئەگەر نەشت بینی بە لە ڕسمێکەوە قەرارەی. ئەمە یەکەم شتە کە تۆ قەرارەی چۆن ڕسمەکەی بۆ بگریت. و پاشان کە ئەگاتە لات ئەو کەسە، ئەمەیان هەڵبەتە بۆ هەردووکیانە، تاکە کەسی و دوو کەسیش، هەوڵ بیت مەسافەیەک لەگەڵ تەعامل و قسەی لەگەڵ بکەیت کەوا بکە بزانی چۆن ڕەفتارەکە خۆی، ئایا سەر و دەست و شتی زۆرە جوڵێنیان سابتە و شێوازی ڕۆشتنی چۆنە و حەزەکە خۆی چۆن بۆسێ. بۆ من عادەتەن ئاوا ئاوەستم بۆ ئەم کەسە ببینم کە ئاوا وەسێ، ئەتوانم شتێک بکەم کە نزیک بێ لەوانەوە بۆی تا حڕتر بێت بتوانێت بیکە. و لە دوو کەسی شابێت بیر لەوە بکەیتەوە کە چۆن connection ێک دروستەکەی لە بینیانە. باشە، زۆر کەسەیە ئەڵێ من بۆ منە بەلای ڕاستا فۆتۆجینم یان بەلای چەپیان، هەر سەیری کامێرە ناکەم. ئەمانە چۆن تۆ درکی پێیەکەی کە ئەو کەسە بە چ لایەکا فۆتۆجینە؟ بۆ گەوەی گوتم تەعاملکردنەکە لەگەڵی لە ئەوەڵا و کاتێک کە قسە لەگەڵ کەسەکە ئەکەم، ئەگەر دقت بی زۆرترین کات سێرێکە کە قسەی بۆ ئەەکەی، ئەمە واتە eye contact ی هەیە لەگەڵت. و ئەگەر پێشی بڵێ سێری کامێرە مەکە، لەوانەیە زۆربەی کات بگەڕێتەوە بۆ کامێرەکە، بەڵام کە قسەی لەگەڵ قسەت لەگەڵ کرد سێری نەکردی ئەوە. ئێستا با نمونەیەک لەسەر خۆم بێنینەوە، دواتر لەسەر سەرکۆش. من بە چ لایەکا فۆتۆجینم؟ بۆ نەوە باشترە کە فۆتۆگرم سەیری کامێرەکە بکەم یان سەیری شوێنێکی تر بکەم؟ ئەوەی کە قەرارە درێ یەکەم ئەبێ پێشوەختە بە دوو شێواز قرار بێ، یەکەم سێکردنی کەسەکە بە چای خۆت، دووەم لە ڕێگەی کامێرەکەوە. باشە، ئێستا face ی بەڕێز ناگەر دقت بین زیاتر بڵین باڵانسێکی تایە دەموچاوت، باشە، ینی هەنێک کەسێ بۆم نەخواریە گیان فەرقێکی تایە. لەو کاتەیا تۆ هەوڵی لایە جوانەکەی بدۆزیتەوە. باشە بەڵام ئەگەر زانیت face ەکە تا ڕادەیەکی زۆر وەکو یەک وایە ئەو کاتە قەرارەی بۆ نمونە زیاتر ڕۆڕوو ڕەسمی بگری بۆ لەبەرەوەی جوانتر دەرئەکەوێت بۆ لەبەرەوەی کە کەسێک سێریەکە هەردوو لاکەی وەکو یەکە بێن بەڵام ئەگەر زانیت لای ڕاستی فەرقێکی هەیە هەڵبەت ئەو لای کە جوانترە بێ بیدۆزیتەوە یاخود خۆی پێشوەختە ئاماژەی پێ ئەڵێ تخوا لەسەر ئەم لایە ڕەسم گرەیش بەهۆی ئەوەی کە سێڵفی بەردەوام ئەگیرێ ئێستا بۆیە زۆربەی کەس خۆی ئەزانێت. زۆر باشە کەواتە با باسێکی لە ژینگەیەکی کراوەیە کە فۆتۆ گریت لەوانەیە زۆر کات light ێنە پێویست نەبێت بەڵام کۆمەڵێک کەرەسە هەیە کە تیشک ئەگەڕێنێتەوە کە پێڵێن عاکیسە ئەوانە بەکار بێنن بەڵام کە لە شوێنێکی داخراوە ئەو lighting انەی ئێوە زیاتر بەکاریێنن بۆ چییە و زیاتر بۆ ئەوەیە کە وێنەکە بە باشی دەرکەوێت و quality باش بێت بۆی کە تۆش بەکارێنی لە کارەکانتا چ جۆرێکن؟ هەڵبەتە من زیاتر یانی ئیش لەسەرەوەکەم کە light بەکار نەهێنم واتە light light ی سروشتی بەکارێنم لە edit ا ئیشی لەسەرەکەینەوە light ەکانی کە من بەکاری هێنم زیاتر light ی ڕاستەوخۆن چکە دوو جۆر light مان هەیە ئەوانی کە بەکاریت نەک light ی سروشتی light مان هەیە واتە ڕاستەوخۆیە کە لە ڕێگەی کامێرەکەوە ڕەپت بووە کە پەنجەی پیانی light ەکە ئیشەکە بەڵێ ئەمە light ی ڕاستەوخۆی پێوترێت لەگەڵ هەر پەنجە پیانانێکە فلاشەکە ئیشەکات بەڵام light مان هەیە ناڕاستەوخۆیە بە بەردەوامی ئیشەکات وەکو بڵێن هەر گڵۆپێک کە تۆ بەکاری هێنی زایدەن ئەو light انەی کە دروست کراون بۆ فۆتۆگرافی ئەمانە ناڕاستەوخۆن کە بەردەوام ئیشەکە هەڵبەتە ئیشکردن لەگەڵ ناڕاستەوخۆکان بۆ من باشترە خۆشتریشە بۆ لەبەرئەوەی ئەتوانم بەکارهێنانێکی تەواوی پێ بکەم ڕاستەوخۆ ئیبینم کە ڕووناکیەکە چۆنە بەڵام ئەمە بێت لە جارێک بۆ دوو جار تێستا سێری بکەیتەوە بزانیت چیت ئەیاتێ و گۆڕانکاری بکەیت پاشان دەستکەی بە ڕەسمە کەی کە خۆت دەتەوێ. زۆر باشە جا بەڕێز چەند شتێک لەگەڵ خۆتا هێناوە کەمێ قسەشمان لەسەر ئەم ئەمانە لێنزەکانن. ئەمانە چەند لێنزێکی جیاوازن هەڵبەتە تۆ کە کامێرەیەک ئەکڕی چەند کامێرەکە گرنگە بۆ ئەوەی چی ئیشێکی پێ ئەکەی لەلای من دوو ئەونە لێنزەکان گرنگترە چونکە گەر دیقەت بێ من یەک کامێرەم پێیە بەڵام چوار لێنزی جیاوازم پێیە. ئەمە بڕیار لەوایە کە تۆ کامیان بەکاربێنی؟ ئێستا هەریەک لەم لێنزانە دووریەکی دیاریکراو بۆ ڕەسمەگرێت ئەمەی کە پێمە عادەتەن بۆ ڕەسمێکە بێ کە بەردەوام ئەنیها حەیەویەتێکی تیا بێت چونکە نزیکە لە بینینی چاوە واتە کاتێک کە تۆ سەرێکی ڕەسمی ئەم لێنزەکەی هەستەکەی بەردەوام ئەم شتە ئەبینی کاتێ چیتە بەردەکی سەرایان شوێنەگە بەم لێنزە ڕەسم بگیرێ هەستەکەی تا ڕادەیەک خۆت لەویا بووی پێشتر بەڵام هەر یەک لەو لێنزانە بە دیاریکراوی بوونە 135 ملیمەکەی ئەوەی دەستە چەپ کۆتا دانا ئەوە هەرچۆن ڕەسمی پێ بگری هیچ کات تۆ بە چاوی خۆت نەتبینیوە باشە کاتێک کە ڕەسمەکە ئەگری ڕێژەیەکی زۆر قوڵی ئەکوژێ واتە کە تۆ سێری ئەم بەشەی ئێرە دەکەی هەموو شتەکان بە detail ئەبینیت بەڵام ئەم flat ی ئەکات تا ڕادەیەک هەموویت بۆ خاتە یەکاست لێنزی ناوەڕاستیان 24 ملیمە ئەو لێنزیان کەمێک wide ە کاتێک کە ڕەسمی پێ ئەگیرێت هەست ئەکەی تۆ شتێکی زیاترت بینیوە یانی خزمەتێکی زیاتری کردووە بە بینینی بینەر بۆ شوێنەکە وەک لەوەی کە بابەتەکەت دەرخەی تێکەڵ کردنەوەی لەگەڵیان. زۆر باشە دەستە خۆش بێ بە شێوازێکی گشتی بۆچی ئێمە زۆر کات بە تایبەت بە مۆبایل کە ڕەسمەگری ئەو ڕەسمە بۆ شێوازە نییە کە تۆ وەکو کەسێکی ئاوا شارەزا کە تۆ ڕەسمە بگرێ هەر دوو مۆبایل عەینەن شت عەینەن quality بە بە دوو کەس هەرێکیان و بە شێوازێک بۆ نمونە ئەو فۆتۆیانە ئەچرکێننە من پەیوەندی بە چیەوە هەیە؟ ئەمە پەیوەندی بەوە هەیە کە کەسێک کاتێ بۆ نمونە من photographer م ئەبێ ئەو شتانە جیاوازی کە دەرئەخەن لە ئیشەکەیا لەگەڵ من بۆ کەسێکی کە بیزانیت وەکو سایەقێک چۆن ئەگەر تۆ ڕۆژانە سەیارە بەکار بێنی فەرقی هەیە لەگەڵ لەگەڵ سایەقێکی professional ا سەرکەویت و تا هەر لەسەر لا ئەڕوا ئەو پێویست ناکە بە ڕێکی بڕوا ئەمە جیاوازەکەی لێرەیە بۆ من ئەوەیە کە لە ناو کامێرەیە و موبایلیش تەبعەن هەر کامێرەیە بازانین ڕووناکی کۆنترۆڵکردنی ڕووناکی تایە کە تۆ بێ بە چەند شێوازێک کۆنترۆڵی لای تۆ تەنها پەنجەی پیانی بەڵام لای من ئەو پەنجەی کە توی پیانی shutter و ISO و فەتحەی تایە هەر یەک لەمانەوە ئەکا کە من بیگۆڕم کە گۆڕانکاریم کرد تۆ سێ گۆڕانکاری بکەیت لە شتێکە هەڵبەتە هەر جیاواز دەرەکەوێت. کاکە بۆیە شارەزای نان بۆ نانەوا و گۆشت بۆ قەساب فۆتۆش بە فۆتۆگرافەر. تەواو دەستت خۆش بێ. دەستت خۆش زۆر زۆر سوپاس بۆ تۆ. ماندوومان کردی.